Forward, please, brothers, keep that place behind. Brothers, please, every. والله بس جزاك الله، انا اعزمني. بسم الله والحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه أجمعين. سەرەتا بە ناوی ئیدارەی مزگەوتی سەڵاحەدین و سەرجەم نوێژخوێنانی مزگەوتی سەڵاحەدینەوە بەخێراتنی جەنابت و کەناڵەکەتان ئەکەم. پیرۆزبایی مانگی ڕەمەزان لە جەنابت و لە سەرجەم موسڵمانانی جیهان بە گشتی و ڕەوەندی کوردی لە هەندەران بە تایبەتی ئەکەم. خوای گەورە ئەم مانگە پیرۆزە بکا بە مایەی لێخۆشبوون بۆ هەموو لایەک و بە تەندروستێکی باش بتوانین ڕێز لەم میوانە گرنگ و خۆشەویستە بگرین. مانگی ڕەمەزان خۆی میوانێکی زۆر ئازیز و خۆشەویستە، بە دڵنیایی لە هەموو مزگەوتەکان لە ئەونی کە من ئاگادارم لە بەریتانیا خەڵکی خۆی بۆ ئامادە ئەکات. الحمدللە مزگەوتی ئێمە لە شاری مانچستەرا پێشەنگە لەو مەجالەیە بە فەزڵی خوای گەورە. ئەوە لە سەرەتای دروستبوونی ئەم مزگەوتەوە ئیدارە و ئیدارەی ئەم مزگەوتە و نوێژخوێنانی ئەم مزگەوتە زۆر بە گەرمی پێشوازی لە مانگی ڕەمەزان ئەکەن و خواردنیان ئامادەیە الحمدللە بە هەرسی ئێوارەکە خوانی ئێوارە ئامادەیە، خورما و ئاو و هەموو ئەو جۆرە شتانە ئامادە کراوە بۆ هەموو ئەو بەڕێزانی کە لێرە ئیفتارەکەنەوە، ئیستقبالێکی باشیان لێ ئەکەین. پێویستی ئەزانم لێرە برایەکی خۆشەویستمان هەیە کاک موسعەب کوڕی کاک حاجی محەممەدە، خوای گەورە لە باوکی بەڕێزیان خۆش بێ وەفاتی کردووە ئێستا. ئەم بنەماڵە بەڕێزە بنەماڵەیەکی زۆر هاوکاری ئەم مزگەوتەن بە گشتی، بە تایبەتی هەموو ساڵێک خورمای باشترین جۆری خورما دابینەکەن بۆ ئەم مزگەوتە و کۆمەڵێک مزگەوتی کەش لە شارەکانی بەریتانیا. و بە نسبەتی ئیفتار ئامادەکردنی ئیفتارەوە زۆرێک لە برایان پێشبڕکێ ئەوەیانە کە ئێوارەیەک زیاتریان بەربکەوێت کە بتوانن ئیفتاری ئامادە بکەن لەم مزگەوتەیە. الحمدللە هیچ کێشەیەکمان نییە لەو بوارەوە. هەموو ئێوارەیەک تقریبا 250 بۆ 200 بۆ 250 نەفەر لێرە خوانی ئێوارە ئیفتارەکەنەوە و بە نسبەتی ئەوانەی کە ئامادەی تەراویح بن ژمارەکە 500 کە زیاتر تێئەپەڕێنێ. وهذا من فضل ربی بۆ مزگەوتێکی ئاوا لە بەریتانیا مزگەوتی کوردی بێ لێرە و ئەو ژمارە بەرچاوە خەڵک ئامادە ئەبێ ماشاءاللە هەر لە سەرەتای نوێژی عیشایە خوارەوە قاتی خوارەوە کە نزیکی 300 نەفەرە گرێ پڕە بێت. الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر أشهد أن لا إله إلا الله أشهد أن لا إله إلا الله الله أكبر بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد. بەس ئاگات لە قاپەکان لێم دەی. ڕاستی مانگی ڕەمەزان مانگێکی زۆر گەلەکا پیرۆزە الحمدللە ئەم گەیشتنە ڤێ هەیڤێ ژی ئەف هەیڤە گەلەکا موبارەکە دەف مە بسرمانە هەمیە نسبەت ڕەمەزانێ وەسفاوێ نایێتە کرن الحمدللە گەلەکا باشە و الحمدللە ئەم تێنە ڤە مزگەفتا مەیە یال مانچستەر شاری مانچستەر الحمدللە گەلەکا باشە و جەماعەتێ تیدارێ و ئەم هەمی خزمەتکارێ ڤێ مزگەفتێنە الحمدللە. ئەز خو و کوڕێ من تەقریبەن ئەم پێنج و چارێگەکێ 5:10 ئەم تێنە ڤێرێ یە بەری نوێژا مەغرب خزمەتا خەلکی دکەین خواردنێ حازر دکەین وەکی دبێژن خواردنە بۆ تەقریبەن 100 200 نەفەر ئەم حازر دکەین حەتا بانگی ددەت. پشتینگە ئەم نوێژا خو دکەین و خزمەتە خەلکی دکەین. وەڵاهی ماشاء اللە یەعنی کورد تنێ نینن کوردن بادینینە عەرەبن تورکن ئەفریقینە هەمی قەومانە پاکستانینە الحمدللە گەلەک گەلەک ڤێ ناحیەڤە گەلەکا باشە الحمدللە. مجتمعی مە ڤگافکی الڤێرێ مانچستەر یەعنی وەختێ تو دبینی خصوصا وەختێ فتارێ دکەین نان خواردنێ دبینی پاکستانیش هەمی نەوعێ خەلکی تێنە ڤێرێ نانی دخۆن. ڕەمەزان ڕەمەزان پیروزە الحمدللە ڕەمەزان گەلەکا پیروزە ئەم گەلە پێ خۆشین و کەیفا مەی هاتی کە ئەم بژ ئەم ساخین ئەمێ ڕەمەزانێدا نسبەت خەلکی و ئختلاطێ بالعکس ڤێرێ و کوردستانێ ڕاستی وەکی جەوەکی دیل ڤێرێ دەت ڤێ مزگەفتێ چەنکو ڤێرێ تو خەلکێکی هندە وەجهێت یەت غەریبت بینی وەج نە بەس کوردن عەرەبن تورکن یعنیش هەمی نەوعەتێ نەڤێرێ ڕاستی ڕاستی جهێ دڵخۆشیە گەلەک یعنی یەک مزگەفتە خصوصا ڕاستی مزگەفتە مە خاصەتەن جەماعەت ئیدارە جەماعەتێ وەکی دبێژن جەماعەتا ئیدارەتێ گەلەک گەلەک وەکی چاوە ئەس وەسف کەم بەسیتن هاریکارن بۆ هەمی کەسە یعنی فەرق و جوداهی ناخنە نابین هەمی کەسە خصوصا مامۆستا لوقمان ماشاءاللە یعنی وەختی ئاخڤی جەوەکی دی ئیمانی هێزەکە دی ئیمانی بۆ مڤی چێت بیت و بندەوە بندەوە جەماعەتی ئیداری هەمی یعنی ماشاءاللە بۆ خەلکی بۆ مزگەفتێ بێ تەقسیرن الحمدلله الحمدلله ش کەرەم و فەزڵی خودێ وەکی دبێژن مزگەفت هاتە مەزن کرن و بێ مەزن کردنێ ڤەژی الحمدلله جهێ ژنکا و بچیکا سەری چێ بوو و بۆ دەرسا مەسەلەن هەمی دوشەنبە و پێشەنبە دەرسا دەنە بچیکا ژی بالعکس گەلەک باشتر لێ هات الحمدلله جێ ژنکای هەی جێ زەڵامای هەی جێ بچیکای هەی یعنی مەزتر لێ هات و خزمەت پتر هاتە کرن بۆ خەلکێکی مە. دەرسۆمە گەلەک خۆشن و گەلەک خەڵکی ئینەڤێرێ و نوێژا کەن قورئانە نیشان من دەن و سۆڕۆ نیشان من دەن ژی story ی prophet ژی بۆ من بێژێ. من لە ئەم مزگەوتە بووم بۆ 5 ساڵ بەس من لە دەست بووم بۆ 3 ساڵ ئینجا مامۆستاکانم فێری منەکەن حەدیثی Prophet محەممەد صلی الله علیه وسلم لەگەڵ قورئانمان فێرەکەن ئینجا ڕەمەضان موبارەک بۆ هەمووتان لەگەڵ کە بوو بە عید عید موبارەک بۆ هەمووتان. من هەموو ڕۆژێک بێم بۆ مزگەوت نامۆ یەک ڕۆژ فەوتێنم ئاخر دەزانم کە ڕەمەضان مانگێکی زۆر باشە لەگەڵ زۆرترین حەسەنە وەرەگریت. ئینجا منم هەموو ڕۆژێک لە مزگەوت بم. بەڵێ ئەتوانم هەموو ڕۆژێک بێم دوای مەکتەبەکەم. ئینجا وەکو مەکتەبەکەم لە سەعات 3 تەواوە بێ یعنی من 2 سەعاتم هەیە بۆی بێم. ئەمە هەموو ڕۆژێک بە ڕۆژوو بم بەس لەبەر مەکتەب ناتوانم. ئاخر مەکتەبەکەم ئەڵێ نامان هێڵن ئەخەڵن زۆر زەحمەتە بۆ خۆمان بۆی ئێوە وەکو بسم الله الرحمن الرحيم ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل ألم يجعل كيدهم في تضليل وأرسل عليهم طيرا أبابيل ترميهم بحجارة من سجيل فجعلهم كعصف مأكول. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم.. مالک یوم الدین إياك نعبد وإياك نستعين. وأنبئكم بما تأكلون وما تدخرون في بيوتكم إن في ذلك لآية لكم إن كنتم مؤمنين. بسم اللە الرحمن الرحیم بە ناوی خوای بەخشندە و میهرەبان. ئێواران لە مزگەوتی سەڵاحەدینی ئەیلوبی لە مانچستەر هەڵەسن بە دابینکردنی خواردن بە جەمی مسوڵمانان بە بێ جیاوازی قەومی و نەتەوایەتی بە ڕێژەی 200 بۆ 250 نەفەر هەموو ئێوارەیەک لە برا کوردەکان و بڵێن نەتەوەکانی تر دێن لەم مزگەوتە سوودمەند دەبن لە وەرگرتنی خواردن و بەبێ جیاوازی تەبعەن چەندها کوردمان هەیە لە دەوروبەری ئۆڵدام لە چواردەوری ماجستەر یعنی ماجستەر شارێکی گەورەیە پێڵێن Greater Manchester یعنی ئۆڵدام و ڕۆژدێڵ وەما ناگرێتەوە کوردی وا هەیە تقریبا 6 کیلومتر 7 کیلومتر ئێواران دێ بۆ ئەوەی کە لەم مزگەوتە وەکو جەمعی نەتەوەیی کۆبێتەوە بۆی بێ چەند کەسێک چەند برادەرێک ببینی یعنی بوونی ئەم مزگەوتانە بەدەر لە ڕەمەزان لە هەموو کاتێکا کاریگەری زۆر زۆر باشی هەیە بۆ کۆبوونەوەی قەومی نەتەوەیی یعنی بۆ هەموو کوردەکان بەڕاستی. کەسەک نوێژ ئەو پێنج فەرزەی جێبەجێ کرد بە جوانی بە دەست نوێژێکی باش چکە ئینسان دەبی وە چکە کاتێک لۆ نوێژ دەبێت دەست نوێژی باش بشوە و هەروها نوێژەکان لە کاتی ڕکوعەکان جێبەجێ بکە سجودەکانی بە جوانی جێبەجێ بکە مسابەقەی نەکە لەگە ئیمامی کە لە جەماعەتە و هەروەها لە وەختی خۆشی نوێژەکان بکە ئەوە یەکەکیان و هەروەها من صام رمضان هەر کەسێک ڕەمەزانیش بە ڕۆژی بوو بۆیە مژدە لە بۆ کەسانێک کە بە ڕۆژینە لە ڕەمەزانە بە ڕۆژینە بە ئیمانەوە نەک بە عادەتەوە ڕۆژی مە دەبی بە ئیمان و بە تەقوا بی نەک بە عادەت وەڵی با و باپیرمان بە ڕۆژی بووە ئەمەش دەی بە ڕۆژی بین یان عەیبە ئەگە بە ڕۆژی نەبی خەڵک قسەمان پێ دەلێ نا لە پێنا خوای گەورە. وحج البیت ئەو کەسەی حەجی ماڵی خوای کردیە حەج فەرزە یەک حەج فەرزە لەسەر هەموو موسڵمانێکی ژن و پیاو بیکا لە ژیانی خۆی یەک جار و هەروەها من حج البیت ان استطاع الیه سبیلا ئەگە بێ و ئیقداری هەبوو پارەی هەبوو یان ئومورەکانی جێبەجێ بوو پەسەپۆرتی هەبوو ئەو شتانە ئەگە ئەو شتانەی نەبیتن لەسەری نییە. دەفەرمێ ومن اعطی زکاة بیته هەر کەسەک زەکات طیبا بنفسه یەعنی پارەی بەخشی زەکاتی ماڵی خۆی دا پڕ لە دڵەوە نەک بە قرسۆچی یان بە ڕەزیلی بە ناعیلاجی پارەی دەدایە خەڵک دەلێ تازە لەسەرم ماڵ هەرەی بدەم نا پڕ لە دڵەوە بۆیە خواش تەبارک تەعالا پڕ بە دڵ پارەی وەردەگری لە ئینسان کە کاتێک دەبەخشی هەر خێرەکت کرد دەی پڕ بە دڵەوە خێر بکەی نابی لە شەرمان یان غصب الحیا دەی پڕ لە دڵەوە ئەگەر بێ ئەو جێیانەت کرد وأدى الأمانة ئەمانەتی جێبەجێ کرد لە سەحابە ژیان پرسی ئەبو دەردا ما أدى الأمانة ئەی ئەبو دەردا گۆتی غسل عند الجنابە أدى الأمانة علەمای حەدیث زۆر تەفسیریان کردیە ئەمە بە کورتی بەعس دەکەین هەر ئەمانەتە کرد لەکنە دەی بیپارێزی لە مزگەفتی ئەمانەتە کرد پێ بەخشرا دەی بیپارێزی بە ڕێک و پێکی لە ماڵێ لە دەرێ لە ئیشێ دەی بە ڕێک و پێکی ئەد ئەمانەی خوا چییە ئینسان کە کاتێ غوسل لەسەری واجبە زوو جێ بەجێی کە غوسلەکەی بە غوسل بۆیە داواکاری لە خوای گەورە ئەو شتانە ئەو پێنج شتەمان پێ ببەخشی لە دونیا و قیامەتی خوایە گیان بەشکم بەرەو بەهەشتمان دەبەی ئەو نوێژانە مەمە بەشی بکەین بە نوێژەکانمان بە ڕکوع بە سجود و بە هەموو بە قیامەکەیەوە و هەروەها دەست نوێژەکانیشمان بە باشی جوان بشۆین و هەروە زەکاتی ماڵی خۆشمان بدەی خوا یارمەتیمان بدە ئەو دڵەمان نەرم بکە لە بۆ خێر و خێراتی. بسم اللە والصلاة والسلام علی رسول اللە وعلی آله ومن والاه بەخێر بێن لۆ ماڵەکانی خوای گەورە بەڕاستی الحمدللە لە فەزڵی خوای گەورە لەو وڵاتەی کە من چەند ساڵە لێرەینە ئەو مزگەوتانە دەورێکی سەرەکیان هەبووە لە بۆ خەڵک خاستەن ئەو گەنجانەی کە تازە ڕوو لە ماڵی خوای ئەکەن ڕەمەزان بەڕاستی خێر و بەرەکەتەکی گەلەک زۆرە لەو ڕەمەزانەی الحمدللە مزگەوتی مە توانیتی نان و ئیفتاری لە بۆ خەڵکێکی زۆر ئامادە کات 200 کەس حتا 250 کەس و هەروەها ئێمەش کە ئیدارەی مزگەوتێ لەگەڵ چەند مامۆستای بەڕێز هەوڵماندایە لەو فرسەتێکی گەورە وەگرین لەو ڕەمەزانە بۆ ئەو گەنجانەی کە لێرەنە. ئامۆژگاری دینیان بکەین خاستەن تەوعیەی دینی لەبەرە لە وڵاتەی ئەگەر ئینسان تاویعیەی دینی نەبی گومڕا دەبی سەری لێژێژێ بەڕاستی ئەو مزگەفتانە دەورێکی زۆریان هەیە لە بۆ ئامۆژگاری ئەو گەنجانە حتا بەڕێی خراپدا نەڕۆیشتن نەڕۆن بۆیە ئەمە الحمدلله کە کاتێک نانمان ئامادە کردووە بۆ ئەو ئیفتار و ئەوانە تەراویحمان هەیە لە پاش تەراویحی هەر مامۆستایەک هەر شەوێک دەرسێکی و ئامۆژگاریەکی بە خەڵکەکەی ڕادەگەینی و بە کورتی بۆ مەبەستەکەمان لەوەیە ئەو گەنجانەمان لێرە تەوعیەی دینیان هەبی عیبادەت و تاعەت بکەن لەسەر علمە لەسەر تەقواوە بۆیە ئەوە کاریگەریی زۆر دەبی گەنجێکی ڕێک و پێک پیا دەبی لە وڵاتە ئینشاءاللە چەند ساڵی تر خەڵکێکی واعی لەسەر دین و لەسەر ئەخلاقەکی ڕەوشتی باش ئەوەش ڕەوەندی کوردی موسڵمان ئەو ئیشەی بەڕاستی ئەوە گەرینگە زۆر کە ئەمە موسڵمانی کوردین لەو وڵاتە هەوڵ دەدەین ئەو برایە کوردەکانمان لێرە خڕکەینەوە ئامۆژگاریان کەین ئیلتیزاماتێکی تەواویان هەی بەدین بۆ حەتە سەریان لێ نەشێوێ لە وڵاتەی ئیتر داواکانی لە خوای گەورە ئیستقامەمان بدە ڕۆژی و تاعەتمان لێ قبوڵ کە بەرەو ڕێگای حەقمان ببە ئیشاڵڵا. وەڵاهی ئەو شتانەی کە بلێن ئەو خەڵکە کە کاتێک دێتە ئۆروپای سبحان اللە قەدەری خوای وهایە خوا بە نەوعێک کە دەیگۆڕین بەرەو مزگەفت دێن ئیلتیزاماتی زۆر ئێستا لە فەزلی خوای 50 قسوور مزگەفت هەیە لە بەریتانی ڕەمەزانیش بە خۆتان دەبین قەلەباڵغێکی زۆرە زۆر قەلەبا لۆ خەڵک دیارە ئیقبال لە بەرەو دین دەڕوا کە ئەوەش لە ڕەحمەتەکی خوایە کە خوای گەورە تبارک وتعالی دەفەرمێ ان اللە یهدی من یشاء ئەوەش هیدایەتی خوایە خەڵکەکە بە زۆری خاستە ڕەمەزان بە زۆری خەڵک دێتە مزگەوتێ بەس ئەمە ئیش لەوەی دەکەین کە دەمانێ پاش ڕەمەزانێش ئەو مزگەفتانە قەڵەباڵغ بی و ئیزدیحام بی لۆ ئەوە دەورێکی زۆر سەرەکی هەیە لە وڵاتەی کە ڕەمەزان مەدرەسەیە فێربوونی خەڵک وەچی ئینسان فێر بوو علمی وەگرت و ئیستیقامەی دەبی خوای گەورە بەردەوامی دەکات لە هەموو کاتەکان ان شاء اللە.